ئیتر دەبێت لەگەڵ بەکارهێنانی فەیسبوکدا چاویلکەکەی مارک زۆکەربێرگیش بکڕیت. پێت سەیر نەبێت ئەگەر لە چاویلکەکەوە شتی وا ببینیت کە دەستەواژەیت. با ماڵمان بەقوڕ نەگیرێت. لە چاویدا گۆرانی سەوزەڵی خانم بێت. بیکنە خاطر خوا با ماڵمان بەقوڕ نەگیرێ. بیکنە خاطر خوا با ماڵمان بەقوڕ نەگیرێ. All right, perfect. Oh, hey, Mark. Hey, پێش ئەوەی باسی مێتاڤیرسان بۆ بکەم، کەمێک دەتان بەمەوە بۆ ڕابردوو. با دوو دەیا بچینە دواوە کە ئەو کە سیدی و سیدی فرۆشی تازە سەری هەڵدا بوو. خەڵکی لە ڕێگەی ئەو سیدیانەوە دەیانتوانی ئاهەنگ و گۆرانیەکان ببینن. ئەوەش لە کاتێکدا بوو کە پێشتر تەنیا دەیانتوانی لە ڕێگەی کاسێتەوە سیری ئاهەنگ و گۆرانی و فیلم بکەن. پێش کاسێتیش قەوان هەبوو. کاسێت کە هات کودەتای بەسەر قەواندا کرد. سیدیش کودەتای کرد بەسەر کاسێتدا. بەڵام زۆرینە بەر کۆمپیوتەر و فلاش میمۆری کودەتایان کرد بەسەر سیدیدا. هەر بۆیە لە سرەتای 2000ەکاندا باوباوی کۆمپیوتەر بوو کە سیوا هەبوو پۆستی بە لاپتۆپەکەیەوە لێدەدا کە هێشتا بەباشی فێری بەکارهێنانی نەبوو بوو. لادە ساڵی ڕابردوشدا باوباوی مۆبایل بوو. ئێستاش زۆرن ئەوانەی پۆست بەسەر مۆبایلەکانیانەوە لێدەدەن. بەڵام وا دیارە ئیتر پۆست لێدان با مۆبایل کۆتایی پێهات بێت. هەر ئەوەندەی لە کۆتایی ئەمدەیەش نزیک بینەوە، ئیتر باوباوی چاویلکەکەی مارک زۆکەربێرگە. داهێنانەکەی ئەمجارەی مارک زۆکەربێرگ بەخۆڕایی نییە وەکو فەیسبوک، چونکە فەیسبوک لە ڕێگەی ڕیکلامەوە قازانجی خۆی دەکات. بەڵام ئەمجارە مارک زۆکەربێرگ بەتەنیا چاوی لە پارەی ڕیکلام نییە، بەڵکو دەیەوێت وەکو کۆمپانیای ئەپڵ دەست بکاتە فرۆشتنی کاڵا. ئەویش چاویلکەی ڤیئاڕە. بڕیارە لە چەند ساڵی داهاتوودا فەیسبوک یان ڕاستر بڵین ناوە تازەکەی مێتا مرۆڤایەتی بباتە ناو دنیایەکی گریمانەییەوە بە ناوی پرۆژەی مێتاڤیرس، کە پرۆژەیەکە بۆ تێکەڵکردنی ژیانی ڕاستەقینە لەگەڵ جیهانێکی خەیاڵیدا. کە ئەم پلانە لە سەرەتای دەیەی داهاتوو ئامادە دەبێت بۆ بەکارهێنان. جگە لە فەیسبوک، هەروەها کۆمپانیای مایکرۆسۆفتیش دووەم کۆمپانیایە کار لەسەر مێتاڤیرس بکات. لە مێتاڤیرسدا تۆ دەتوانی لە ژوورەکەی خۆتەوە بچیتە هەموو شوێنێک کە بتەوێت. دەتوانیت لەو شوێنە بیت کە هاوڕێ و کەسە ناسراوەکانت لەوێن. دەتوانیت قسەیان لەگەڵدا بکەیت. دەتوانی خەڵکی نوێ بناسیت. دەتوانیت بە ئۆنلاین بخوێنیت، هەر وەکو ئەوەی کە لە ناو پۆلدا بیت. ئەوەش بە شێوازی سێدووری 3D. بەکارهێنەرانی مێتاڤیرس دەتوانن لەگەڵ یەکدا یاری بکەن، کۆ ببنەوە، گفتوگۆ و دیدار بکەن و تەنانەت پێکەوە بچنە کۆنسێرتیش. چاودێران پێیان وایە مێتاڤیرس کاریگەری زۆری لەسەر ژیانی مرۆڤەکان دەبێت، هەروەک چۆن فەیسبوک لایەنی کۆمەڵایەتی مرۆڤەکانی گۆڕی. تۆڕە کۆمەڵایەتیەکان سەرەڕای ئەوەی کار ئاسانیەکی زۆریان کردووە، بەڵام بەشێک لەم گۆڕانکاریانە بە بڕوای شارزایان دەرئەنجامی نەرێنیان هەبووە لەسەر لایەنی کۆمەڵایەتی مرۆڤەکان و ئاکار و ڕەفتاریان. چاودێران پێیان وایە مێتاڤیرسیش بە هەمان شێوە کاریگەری خۆی دەبێت بە هەردوو دیوەکەدا. ئەوەش دەکەوێتە سەر بەکارهێنەران خۆیان. ئەگەر بێت و لە زۆرینەی خەڵکی بپرسیت کە سۆشیاڵ میدیا کاریگەری باشی زۆر بووە یان خراپ، بێگومان کەم نین ئەوانەی کە باسی لایەنە نەرێنیەکانی دەکەن. هەر بۆیە بۆ ڕێگری کردن لە کاریگەریە نەرێنیەکانی مێتاڤیرس ئەبێ پێشوەختە خۆمان ئامادە بکەین کە هەڵەکانی ناو سۆشیاڵ میدیا و خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان دووبارە نەکەینەوە لە مێتاڤیرسدا. کۆمپانیای فەیسبوک یان ڕاستر بڵێن کۆمپانیای مێتا لێسادا کار دەکات بۆ دروستکردنی ملیاران چاویلکە و کاتژمێر و هیدفۆنی زیرەک بۆ ئەوەی بیفرۆشێت بە بەکارهێنەرانی ئەم پرۆژە نوێیە. بۆیە لە مەودوا تەنیا مۆبایلێک
یان ئایپادێک یان کۆمپیوتەرێک بەس نییە بۆ ئەوەی پێیوەست بیت بە دنیای دەرەوە، بەڵکو چاویلکەکەشی دێتە سەر. ئەمەی کە لێرە دەیبینن بێژرێکی کەناڵی ئەلعەرەبیەیە بۆ یەکەم جار لە ستۆدیۆ تەکنەلۆژیای گریمانەیی تاقی دەکاتەوە. كلمات معقدة. صحيح حنين، دعيني أوفر عليك الوقت، تعالوا معي. لقم بقر خصني ميتافيرس دتوانيت لمالكي خوتوا سيري سينما بكيت بجاري بيشنگا بكيت سرداري نخوش بكيت بجاري ياري نوان برشو ريال بكيت كبجوريك با سواوتي واهس بكيت لنيو ياري قادايت. هنديك لابس بوراني دروني بيانوايا ئەم داهێنانە هەستە کاتیەکانی مرۆڤ تێر دەکات، بەڵام مرۆڤ زیاتر لە خودی خۆی دوور دەخاتەوە و نامۆتری دەکات بە واقع و دەوروبەر، چونکە لەبری ئەوەی زیاتر تێکەڵی جیهانە بەرجەستەکەی دەوروبەرت بێت، زیاتر تێکەڵی دنیا گریمانەیەکە دەبێت. بەو پێش کەسەکە تاکو زیاتر بەکاری بێنێت، زیاتر لە جیهانی ڕاستەقینە دوور دەکەوێتەوە. بەم جۆرە کەسەکان دەبنا دوو کەسایەتی جیاواز لە دوو جیهانی جیاوازدا. ڕەنگە کاریگەری هەرە گەورەی ئەم تەکنەلۆژیایە زیاتر لەسەر منداڵان دەرکەوێت، چونکە منداڵ لە ئێستادا پێش ئەوەی بچێتە قوتابخانە تێکەڵی دنیایەکی نیمچە گریمانەیی بووە لە ڕێگەی یوتوب و یاریەکانی ناودنیای ئینتەرنێتەوە. ئەو منداڵانەی کە زۆر ئینتەرنێت بەکاردێنن زیاتر هەست بە نامۆبوون دەکەن لەگەڵ دەوروبەریان. ئەی ئەگەر بێت و منداڵێک ئاڵودەی مێتاڤیرس بێت، ئەبێت چۆن دەربچێت؟ لە ئێستادا جیلەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان جیاکراونەتەوە. بۆ نمونە بەنەوەی پێشڕاوەڕین دەڵێن جیلی ئاڵتوونی، بەنەوەی دواتر بە تایبەتی دووهەزارەکان دەڵێن جیلی ئایپاد. دەیبا پێکەوە چاوەڕێی جیلی مێتاڤیرسیش بکەین. ئایا پێت وایە ئەو کاتە جیلی ئایپاد چالاکیەکانی خۆیان بۆ جیلی مێتاڤیرس بڵاو دەکەنەوە، هەروەک چۆن جیلی ئاڵتوونی چالاکی و بەسەرهاتی خۆیان بۆ جیلی ئایپاد باس دەکەن؟ هەلور بلور تەکامە زەرد و سوور و چیز نەوەڵان ئەوەڵا ئەوە ئەمە بلورە، ئەوەی تۆ هەلورە، ئەمە بلوراوە وەڵای ئەوە ئەوەینە ئەوەی تۆ هەلوول ئەمەی من بلوور. ئەمە بلوورە با قاچی نەشکێنە. ئەی دەباکە ئیتر باقسوون لەوە لێمانەی باوکە باوکە تو خۆی ئەمەی من بلوور نییە. نەخێر ئەوە بلوورە، ئەمە بلوورە، ئەوە بلوورە، ئەوە جات و شەرەف ئەوە کوتەکە یا بلوورەت. ئەرێ باشە تۆ بۆ ئەوە نەیلێڵی خوا تۆ بکە بە قوربانی سەعاتێکی سەری بەرسان. من ناخوا تۆ بکە بە قوربانی پێنج دەقیقە زاقەی چێکە ئامین بە قوربانی بم. باشە تۆ تولفە مەحسوومی واز چی کردۆنەی پەپوولەی ئەوە نەیلێڵی. دا تو شەرەفی نازانم چی دا ئەوە تولفە، ئەوە مەحسوومە. باڵێ باڵێ تولفم مناڵم. چۆن تولفی مناڵی؟ تۆ سەرسپی بوو کی ئەزانی بۆچی مناڵی؟ بۆ مناڵی بەپێ ئاخر تەعلیماتی دایرەی ئامار ئەڵێ هەچ کەسێ مەعاشخۆری حکومەت نەبوو بەڕەسمی مناڵ. ئەرێ بەڕاست، ئەی ئەو کاتە دەستەواژەکانی وەکو مەعاشەکە جوانە. مەعاشەکەی جوانی وەمزانی ڕادیۆیە. ئاگام لە خۆم نەبووە، لە خۆم قسەم بکرێم زای ڕادیۆشتە. باماڵمان بە قوور نەگیرێ، بیکەنە خاتر خۆ با ماڵمان بە قوور نەگیرێ، بیکەنە خاتر خۆ با ماڵمان بە قوور نەگیرێ. چۆن چۆنی لە مێتاڤیرس بڵاو دەبنەوە؟ تۆ بڵێ ئەو کاتەش هەر خەریکی ئەم بەزمە بین ئێمە نازانین، بەڵام ئەگەر تۆ دەیزانیت لە کۆمێنت پێمان بڵێ. That's a little too realistic. See you later, Lee. That was fun. Good job, Mark.